امی اسلامە پێویستی بە پیاو هەیە. پیاوانێک دیفاعی لێبکەن. ڕیجال صدقوا ما عاهدوا الله عليه. پیاوانە بن لەگەڵ خوای خۆیان ڕاستکەن. ئەگەر وا نەبووین خوا بێمنەتە لێمان. خوای گەورە لە قورآن فەرمێ وئن تولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا امثالكم. اگر پش هەڵکەن لە دینی خوا، خوا بێمنەتە لێتان. ئێوە لا ئەبا تڕۆتان ئەکان ناتان هێڵێ کەفانێک دێنێ کە پیاو بن. ثم لا يكونوا امثالكم. وەکو ئێوە نەبن پیاو بن ئەڵێ. بێمنەتە. تاریخی شاهیدە. عەرەب قومێکی دواکەوتو نەفام هیجنەزان خوای گەورە تایبەت قورئانی بۆ ناردن هەتا بیسەلمێنێ کە ئەم قورئانە دواکەوتوترین قەوم نەزانترین قەوم ئەکا بە مهمترین قەوم پێشکەوتوترین قەوم عەلەمیان فێری حەزارەت کرد لە ماوەی 25 ساڵە دەوڵەتیان دروست کرد بەشەرێت شتی وای بەخۆی نەبینی بوو لەم سەری دنیا بۆ ئەو سەری دنیا کابرا سواری حشترێکەوە لە سینەوە چوو بۆ مەراکیش کەس نەیوەرە کاکە کوا پەساپۆرتەکە و ئەرێ تۆ خەڵکی کوێی ڕەش و سپی زەرد و سوور هەمووی پێکەوە ئاژا کەس لە کەس ناکەوت ئەو عەرەبە دواکەوتوانی کە کچی خۆیان زینگە بە چاغڵە کرد کە گۆشتی مردارە و بیانە خوار بە چی بوون بەو پیاوە دنیا ئاوە بە سەرکردەی خۆیانی قبوڵ کات قورئان وای لێکردن کاتێ عەرەب وازیەنا خوای گەورە عەرەبی تڕۆ کرد خۆ خوا خزمی عەرەب نییە خوای تەبارک وتعالا برادەرایەتی لەگەڵ عەرەبە نییە هەتا ئەمڕۆ عەرەب خۆی نەگرتوتەوە پشتیان کردە قورئان خوا پشتی شکانن ماوەیەکی کەم لە دوای عەرەب کورد قورئانی بەرز کردەوە لە زەمانی ئەیوبیەکان و زەنگیەکانە سەلاحەددینی ئەیوبیوان قورئانیان بەرز کردەوە دیفاعیان لە دینی خوا کرد قاعیدێکی وەکو سەلاحەددین جەیشێکی لەژێر دەسا بوو تورک و فارس و ئەلبان و چەرکەس و ئەرمەن و هەرچی قەومیاتی دنیا هەبوو لەژێر دەسیا وەیەکێکی نەیەوە دوباشەوە قاعیدەکەی من بۆ کوردە چۆن من بە قسەی کابرایەکی کورد کەم چونکە زانی بۆ خوایەکە دینی خوا سەرەخات کورد تۆ کەی ئەو پیاوە بوویت ئەو توانایەت هەبووە بتوانیت لە یەک شەڕا ڕیچاقەر بلەسەدی بەریتانی فریدریکی ئەڵمانی فرانسوای فەرەنسی لویسی ئیسپانی پاپای ئیتالی هەر هەمیان جێشی بۆ کۆکەنەوە تۆ بتوانی لە یەک شوێنە هەمیان بشکێنی ئەوە ئەو ڕۆژە بوو کە کورد دینی خوا و قورئانەکەی خوای بەرز کردەوە ڕووی لە دینی خوا کرد خوای گەورەش ئاوا عیزەتی پێدا دوایش کورد کەوتەوە یەکتر کوشت و چاڵ بۆ یەکتر هەڵکەنن خوای گەورە تڕۆی کردوون هەتا ئەمڕۆش دەوڵەتێکمان نییە پشمان لە دینی خوا کرد پێمان وایە هەتا شەڕ لەگەڵ خوا نەکەین دوژمنایەتی لەگەڵ خوا نەکەین دەوڵەتە زلێزەکان ئەمڕۆ ڕێمان ڕازی نابن دەوڵەتێکمان بنێ دە هەرەبێ هەرمە ئاماوین ئە بەو شێوەیە بین یانە بێ ڕاست گەڕێینەوە بۆ لای خوا